روژنامەیەکی عەرەبی دەڵێ سەرۆکی هەرێمی کوردستان داوای لە سەرۆکوەزیرانی عێراق کرد و نێوەنگیری نێوان یەکێتی و پارتی بکات. ئاوکات باز لەوە شەکرێ ئیدارەی ئەمریکا هەوڵی چارەسەرکردنی ناکۆکی نێوان یەکێتی و پارتیەدا توترس هەیە دۆخەکە لە کۆنترۆڵ دەربچێت. ڕۆژنامەی ئەلعەرەبی چاپی لەندەن بڵاوی کردووەتەوە. نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان لە دیداری عێراقدا کە لە بەغدا ئەنجام دراوە داوای لە محەممەد شایع سۆدانی سەرۆکوەزیرانی عێراق کردووە نێوەنگیری نێوان یەکێتی و پارتی بکە لە هەواڵەکەدا هاتووە. نێچیرڤان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان ناکۆکی نێوان پارتی و یەکێتی بە زیان لە بەرژەوەندی عێراق و هەرێمی کوردستان وەسف کردووە. ئەوەش باس کراوە ئیدارەی ئەمریکاش لای خۆی هەوڵی چارەسەری ناکۆکی نێوان یەکێتی و پارتیەدا ترس هەیە دۆخەکە لە کۆنترۆڵ دەربچێت. بەڵام تا ئێستا کێشەکانی نێوانیان وەک خۆی ماوەتەوە. چاودێران داواکەی نێچیرڤان بارزانی لە سۆدانی بۆ چارەسەرکردنی ناکۆکی نێوانیان تەنها بە هەوڵێک کە زانن تا پیشانی بدات کە سوورە لەسەر ئاشتەوایی و ڕێککەوتن لە بەرامبەردا. چاودێران دەڵێن سۆدانی هەوڵ نادات ململانەی نێوان یەکێتی و پارتی چارەسەر بکات. ناکۆکی لە ئێستادا لە بەرژەوەندی حکومەتی ناوەندە. بەتایبەت ئێستا دۆسەی دەرچواندنی یاسای نەوت و غاز هەیە بۆی حکومەتی ناوەند دەیەوێت زۆرترین سوود لەم ناکۆکیە ببینێت. یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان ماوەی دوو ساڵ ناکۆکیەکی گەرم و گوڕ و چڕ و پڕیان هەیە. ئەمەش بووەتە هۆی زیان گەیاندن بە دۆزی کورد لە بەغدا. هەروەها ژیان و گوزەرانی هاوڵاتیانی هەرێمی کوردستان لە ناوخۆی هەرێمی کوردستان پرۆسەی سیاسی و دیموکراسیش لە هەرێمی کوردستان زیانێکی گەورەی بەرکەوتووە. لە ئاستی مافی مرۆڤ و ئازادی ڕادەربڕینیش هەرێمی کوردستان پاشەکشەی کردووە و ڕێکخراوە جیهانیەکان و کۆنسوڵەکانی جیهان لە هەرێمی کوردستان راپۆرتی خۆیان بنێرێنی لە بارەی بارودۆخی هەرێمی کوردستان بڵاو دەکەنەوە. یاریدەدەری وەزیری دەرەوەی ئەمریکا لە لێدوانێکی ڕۆژنامەوانیدا وتی بۆ ئامانە سیاسین بۆی ڕێککەوتن ئەنجام بدەن. ئەمە بە دیوەکەی تردا تانەیەکە لە سیاسەکانی هەرێمی کوردستان. ئەگەر بخوێنرێتەوە وەکو وایە بڵێ ئەمانە لە سیاسەت نازانن بۆیە دروست بوون تا کێشا بخوڵکێن و سیاسەتمەدار لە دەرەوە بێن کێشەکانیان بۆ چارەسەر بکەن. دیبلۆماسەتی هەرێمی کوردستان لە ئاستێکدایە بۆ سەردەمی ئێستا کە ساڵی 2023 نابێت، چونکە دیبلۆماسەتی خێڵەکی و ڕق و کینە ڕێکنەکەوتن و دژایەتی کردن و ملشکاندن بەردەوامە لە دنیادا. لەم سەری گۆی زەوی بۆ ئەو سەری گۆی زەوی نەتەوە جیاوازەکان و وڵاتە جیاوازەکان بەرژەوەندە جیاوازەکان سیاسیەکانیان لەسەر مێزی گفتوگۆ کێشەکانیان چارەسەرەکەن. تەنها نەتەوەی کورد نەبێ سیاسیەکانیان ملی یەکتری ئەشکێنن. ئەمە بووەتە جێگەی سەرنجلای سیاسیەکانی جیهان. بۆیە یاریدەدەری وەزیری دەرەوەی ئەمریکا بەسەر سوڕمانەوە دەڵێ بۆیە سیاسی تاوکو ڕێک بکەون.